سڵاوت لێبێ کاکە. سڵاو لە تۆش برا. کاکە من ئەچم بۆ نەخۆشخانەی نانەکەری. فەرموو. بە چەند ئەمبەی؟ لێ بەرامبەر. بۆچی؟ وەعدەکە بە خوای گەورەم داوە. ئەنی چی وای لە تۆ کرد ئەو بڕیارە بدەی یانی؟ وەڵای کە دەیان بینم معاناتیان گەلە گەلەک زۆرە. باشە. زۆر یانی بەڕاستی ناتوانم هەر جارێکی بێم ئێرە کە ڕادەوەستم دەگریێم هەر ناتوانم ڕاوەستم لێرە. تۆ چەند دەبێ ئەم کارە ئەکەی کاک؟ وەڵی کاک ڕێبازم من بەخۆی نوێمە. باش. تەکسە نوێمە سایەق تەکسیمە بەس هەر پێش تەکسیش بکڕم ئەوە لە مێشکمدا بووە ئەو بەرنامەی بکەم. واتە ئەو بڕیارەت داوە پێش ئەوەی کە تۆ تەکسیەکەش بکڕی ئەمە لە خەیاڵ بوو کاتێک تەکسی بکڕی. ئەوم کردە و وادیشم دایە پێشی ئەو لۆگۆیش بنووسم نەفەرم سەری خستە. باشە سەرت تێخستە. سەرمی خستە. باشە ئەو کەسانێک کە تۆ سەریان ئەخەیت و بێ بەرامبەر ئەیانگوازیتەوە ئەوان چی بە تۆ ئەڵێن؟ کاردانەی ئەوەی ئەوان چیە؟ پێشوازی ئەوان چیە بۆ تۆ؟ وەڵا زۆر زۆر پێیان خۆشە، زۆر دوعای خێر دەکەن، یعنی زۆر زۆر یعنی چەند نەفەرم سوار کردووە دەرێ پارە چەند دەکە دەرمەوە لە پێناو خودای گەورە من ئەو تەکسیەم داناوە. هیچ چیرۆکەکەیە لەم شێوازە کە بەسەر تۆ هاتبێ چیرۆکێک بێ یعنی کاتێک تۆ پارەکەت ڕەت کردۆتەوە کاردانەوەی نەخۆشەکە چی بووە یان کەسوکاری نەخۆشەکە؟ وەڵای زۆر خۆش بووە هەستم پێ کردە تەماشای دەکەم هیچ زۆر چیرۆکەکەی پێ خۆش باس بووە. لەم ماوەی بەسەرت وەڵا هاتبێ؟ لەو ماوەی ئافرەتەکم سەرخز دەکرد هاوسەرەکەی بوو هەتا ئەو گەڵکانی ئێران برد کە هاتنە خوارێ گۆتی چەند دەکا وتم لە پێناو خودای گەورە ئەمن ئەو تەکسیەم دانایە باشە بۆ نەخۆشخانەی نانەکەری گۆی دەبی نابی وتم بە خۆ وەرناگرم کە هاتە خوای هەر دەگۆ ڕەحمە لە داک و بابت زۆر زۆر دوعای دەکرد ئەمە زۆر درم پێ خۆش هەستی تو چۆن بووە؟ وام دەزانین ئەو ڕۆژەی ملیۆنەکەم بش کردە چونکە بەڕاستی ئەوان تایبەتن ئەتە نێ ئێرە قەدری ژیان نازان. باشە کاک محمد با ئەو پرسیارەت لێ بکەم ئەتۆ هەموو نەخۆشانی شێرپەنجە ئەگوازیەوە مەرج نیە ئیلا لە نەخۆشخانەی نانەکەلی بێ وایە؟ بەس دوێنێ شتم نەخۆشخانەی نانەکەلی زیاتر پەیوەندی ئەبێرۆیە زیاتر پەیوەندی. شێرپەنجە لە ڕزگاریشە. باشە تۆ ماڵت لە کوێیە؟ تۆ باسی لەوەت کرد کە ماڵم لە گەڕەکێک لە گەڕەکانی هەولێرەوە زۆر جار بە تایبەت دێیتە نزیک ئەم نەخۆشخانەیە تاوەکو هاوکاری خەڵک بکەیت. شۆڕشم کە ساعت دوو کۆی شەشکەم هەیە کە دێمەوە ساعت دوو دێمە دەرێ دوسێ فڕی ئێرە لێت دەم جار وای نەفەر دەبێتن ئێرە کە سەر دەکەون زۆر دڵم خۆش دەبی دوایش کە نەفەرەکەم دانم دەچمە قوتابخانە. باشە تۆ نەفەرەکان کە لێرە گوازیتەوە تەنها بۆ ناو شاری هەولێرە یاخود دەرەوەی شاریش؟ ئەگەر دەرەوەی شاریش. بە نمونە چ شوێنێکی دەرەوەی شار ئەگەر کەسێک بیەوێت؟ دەرەوەی شاری هەولێر برێ چەند دەرە مەسریفە شەقراوەیە کۆیە ئەوان هەم دەرەوەی شاری هەولێر. بێ بەرامبەر بێ بەرامبەر ئەگەر گوتم دینارێک حەقێری. بابێت لە کەناڵ بشکایەت. تەواو دەست خۆش بێتن. زۆر باشە کاک محەممەد ئەمن دەمەوێت پرسیارەش بکەم کە قسەی تۆ چییە بۆ خاوەن ئەو تەکسیانێک کە هاوشێوەی جەناب کەسێک کە توانای هەیە لە کە سەرنشین بگوازێتەوە پەیامی تۆ چیە قسەی کاک ڕێباز ئەمن خدای گەورە پێی نەبەخشیم کە سەرمایەدار بم بتوانم بە پارە هاوکاریان بکەم بەس خوای گەورە خۆ ئەو پێ بەخشیم کە هاوکاریان بکەم هەر یەکێک تەکسی هەیە هیوادارم ئەم کارە ئەنجامدا ئەگەر بێ بەرامبەریش نەبیتن با بە شتە چکەمیش بیتن ئەوەیان کە ینی زەیەک حەقی 10,000 دەبی با پێنج وەرگریت. کەمتر وەربگرێتن کەمتر وەربگرێتن نەک ئەگە بێ بەرامبەریش نەبی با کەمتر وەگریت چیە با ئەو بۆ خوای گەورە ببەخشە پێنا خدای گەورە. خۆ ئەم چنە ڕۆژ هیچ ئیش نەکەم سێ نەخۆشخانەی نەخۆشی نانەکەی لیمە بی مادام ئەو بۆ خوای گەورەیە بە زایە ناڕۆ. با بڵێین کارت کردووە ئایا داهاتت بەردەوام زیاتر نەبووە؟ بەخۆی قەت کەم ناکە کاک لەباس. خۆ من مدارە دەوەنەماندێک نیمە مدارە سەرمادایەک نیمە مدارە فەقیرەکەم بەس چیە مادەم لە پێناو خودای گەورەیە قەت بە زایە. ویژدانیشت ئاسوودێ بە کارەکەی زۆر زۆر. یانی وەڵای ئێستا با نەفەرەکەی دەست ڕاگرێ برێ بم بە سولەیمانی. ئەگەر ئەمن وتم یەک ڕوبعیش حەقی بێتی مادەم نەخۆشی ئیرەیە تەواو یعنی کاک ڕێباز ئەتوو هەر کەسێک لە ژیان با دە دەقە ڕۆژێکی لە کاتی خۆی بگری بێتە ئیرە دە دەقە زۆر نا ئەو زە قەدری ژیان دەزانی ئەو زە دەزانی ئەو شتەیەتی با فەخفەخە پێ نەدا هیچ نەدەڕاتە وەرە ئیرە قەدری ژیان دەزانێ. ڕاست واتە توانی پێمان بڵێ هیچ چیرۆکێکت بیستوە لێرە خەمناکترین چیرۆکە تۆ بینی بێتت لەم نەخۆشخانەیە یان نەخۆشەکانت سوار کردبێتن لەگەڵ خۆتا بینی بێتت؟ ئافرەتەک بوو ئافرەتەک بوو کە سەرکەوت زۆر زۆر بە ئازار و هاواریەکەی لە تاو ئازار دەگریا یانی ئەمن لە پێشیان زۆر گریام کە ساقی مەکە دەگریام ینی ئەو ڕۆژەم قەت لەبیر ناچێ حەز ناکەم بیرم بێتەوە حەز ناکەم زۆر زۆر. ناخەژێن. ناخەژێن بوو. زۆر. دیارە دیار و تووشی نەخۆشی شێرپەنجە بوو. ئا واخم کیمیای لێدا بوو. دەرزی کیمیای لێدرا. بەڵێ ئا. ئەم کە سەرکەت زۆر زۆر یانی ئێساش بەبیرم ناسی. باشە سپاس دەکەم کاک محەممەد سپاس بۆ دەرفەتەی ئەمە چیرۆکی ئەم گەنجەیە کە وەک خۆی دەڵێت خاوەنی تەکسیەکە کە تەمەنیشی لە تەمەنی 25 ساڵە بێتن بەڵام ئەو ئەڵێت من بەر لەوەی ببمە خاوەنی ئەم ئۆتۆمبێلە من وەعدێکم بە خوای خۆم دابوو کاتێک ئۆتۆمبێلی تەکسی بکڕم وەعدم پێدابوو کەوا بێ بەرامبەر ئەو سەرنشینانەی ئەوێ کەوا سەردانی نەخۆشخانەی نانەکەلی دەکەن و یاخود ئەو کەسی کەوا نەخۆشی توش نەخۆشی شێرپەنجەیە جا لە هەر نەخۆشخانەیەک بێت بێ بەرامبەر بیگوازێتەوە بۆ ناو شاری هەولێر و و بە پێچەوانەشەوە بیهێنێت بۆ نەخۆشخانەکان بەبێ بەرامبەر تەنانەت دەرەوەی شاری هەولێریش. ئەمە نمونەیەکی جوانی ئەم گەنجەیە وەک خۆشی دەڵێت بۆ هیوادارم کەسانیش کە توانایان هەیە سەیری من بکەن و بتوانن لەو ڕێگەیەیە خزمەت بە نەخۆشانی شێرپەنجە بکەن.